How are you, grade 5? How are you, dear student? Now, from this lesson, we talked about new subject. All of you open your book. In page 182, we have lesson 6. It's called multiply a fraction by a fraction number. From previous lesson, we talked and explained, we reading how multiply a whole number by a fraction number. And from this lesson, we talked or we explained how multiply a fraction number by a fraction number. Always, to multiply two fraction number, you don't need to have the same denominator. You don't need to have a like fraction. But for adding or subtracting two fraction number, you must have the same denominator. You must have the same like fraction. كواتا خن كاران. ئێمە لە وانەی سڵاوتان لێ بێ خوێندکارانی قۆناغی 5 وانەی ئەمڕۆ باسی ئەواکەین چۆن دوو فراکشن مالتیپلای یەکتری ئەەکەین. بەڵام لەوانەی پێشوا فێریەوە بووین چۆن ئەگەر وۆڵ نەمبەرێکمانە بێ ژمارەیەکی تەواوەتیمانە بێ مالتیپلای فراکشن نەمبەرێکی ئەەکەین. باشە؟ وەلەم وانەیە فێر ئەبین چۆن دوو فراکشن مالتیپلای یەکتری ئەەکەین وەلەم وانە بە هەمان شێوە فێر ئەبین بۆی دوو فراکشن نەمبەر مالتیپلای یەکتریکەین خوێندکاران پێویست ناکات ئێمە دینۆمینێتەرەکانمان سیم بێت. You don't need have the same denominator. You don't need have like fraction. بۆەوەی ئێمە دوو فراکشن مالتیپلای یەکتریکەین پێویست ناکات دینۆمینێتەرەکان سیم بێت. پێویست ناکات like fractionم هەبێت. بۆ explaining بابەتی ئەمڕۆمان now we have new subject. It's called multiply a fraction by a fraction. We have this important note. To multiply a fraction multiplies the numerator and multiplies the denominators. After that, write the product in simplest form. كاتە خوێندکاران بۆ ئەوەی ئێمە دوو فراکشن مالتیپلای یەکتریکەین یەکەم ستێپ کە تۆ ئەیکەی نەمەرەیتەرەکان مالتیپلای یەکتریەکەی دواتر دینۆمینێتەرەکان مالتیپلای یەکترەکەی ئەنجای ریزڵتەکە ئەنووسی ئەگەر کراو توانرا سمپلستی ئەەکەین واتە سادەی ئەەکەین فراکشنەکە ئەگەر نەشکرا وازی لێ ئێنین. To explain the subject we have example. و بیریشتان بێ خوێندکاران پێویست ناکات ئێمە لە مالتیپلای فراکشن نەمبەرەکانە پێویستمان بەوە نیە لایک فراکشنمان هەبێت. واتە پێویستمان بەوە نیە دینۆمینێتەرەکان چی بێ؟ سیم بێت. پێویستمان بەوە نیە. بەڵام لە کۆکردنەوە و لێدەرکردنی فراکشن نەمبەرەکانە پێویستمان بۆ بوو کە دینۆمینێتەرەکان سیم بێت. ئەوە ئەگەر سیم نەبووە لایک فراکشن بووە ئاهاتین same denominator man ئەدۆزیەوە common denominator man ئەدۆزیەوە بە بەکارهێنانیشی by using LCM, by using least common multiply. Now to explain the subject we have example. Find the product. You have two fraction 2/3 multiply 1/5. By depending above this note to multiply two fraction number, you must first step multiply the numerator to the numerator and the denominator multiply the denominator. Look, we have two fraction. You don't need have the same denominator. Maybe have the same denominator. Maybe we don't have the same denominator. لوانه ئێمە دوو fraction-مان هەبێ. لەوانەیە ژێرەکانیان وەکو یەک بێ لەوانەشە ژێری فراکشنەکانمان جیاواز بێ واتە شەرت نییە ژێرەکانی وەکو یەک بێیان جیاواز بێت بەڵام پێویستیم بەوە نیە بۆی دوو فراکشن مالتیپلای یەکتریکەم دینۆمینێتەرەکانی سیم بێت واتە ئەگەر جیاواز بێت کێشە نابێت 2 times 1 equal 2 right ئەگەر وای دانێم ئەمە دوو نەمبەرە 2 times 1 equal 2 3 times 5 equal 15 کەواتەکە چەند 2 out 15 کاتە خوێندکاران دوو فراکشنم هەیە هاتین سەرەکانمان مالتیپلای یەکتر کرد ژێرەکان چۆن مالتیپلای یەکتر کرد یەم بۆ ئەمە we have two fraction 1/5 multiply 1/4 okay
to multiply two fraction, you don't need have the same denominator. By depending above this note, to multiply two fraction, you must multiply the numerator to the numerator, and the denominator multiplies the denominator. 1 times 1 equal 1, right? 5 times 4 equal 20, right? So 1 times 5 multiply out 5 multiply 1 out 4 equal 1 out 20. كاتب مجرى خنكر. Part C, 5 out 6 multiply 1 out 3. You have two fraction number. To multiply two fraction number, you don't need have the same denominator. To multiply two fraction number, the numerator times numerator, and the denominator times denominator. 5 times 1 equal 5, right? 6 times 3 equal 18. باشا خنكاران بمجورة. So equal 5 out 18. Part D, 2 out 7 multiply 1 out 2. To multiply two fraction number, the numerator times numerator, and the denominator times denominator. كهات خنكاران بوي دو fraction times يكتريكم سركان times سركانكم سرا multiply سراكن جرش multiply جراكن. 2 times 1 equal 2. 7 times 2 equal 14. باشا خنكاران انجا ليه خنكاران بابتك جيتن ناوا اما وتمان بابي بجو بستن با تبينكي سرو كمانا توان نمريتر كان تايمسي نمريتر كان جيركش تايمسي جيركن بەڵام خوێندکاران ئەو تیشمان دواتر ئەگەر کرا سادەی ئەەکەین واتە فراکشنەکە بە سادەترین شێوان نووسین. باشە لێرە 2 out 15 هەیە ژمارەیەک هەیە بتوانم سەرە و ژێرەکەی نەفسی ژمارە یەک ژمارە هەبێت بتوانم سەرەکەش و ژێرەکەشی بەسەرا دابەشکەم نا ئەگەر ئەڵەم سەرەکە دابەشی دوی ئەەکەم ژێرەش ئەبێت دابەشی دویکە دوو دابەشی دوو یەکەکە ئەزانم بەڵام 15 دابەشی دوو بە ژمارەیەکی ئینتیجەری تەواوەتی نادێت لە برەوە ناتوانین سادەکەین. لێرە 1 out 20 هەیە بە هەمان شێوە ناتوانم. لێرە 5 times 18 out 18 هەیە ناتوانم بەڵام لێرە چیم هەیە 2 out 14 هەیە. ئێستا من ئەتوانم سەر و ژێرە دابەشی ژمارەیەکەم با من ژمارە بچووکەکەی سەرە هەڵبژارم کە چەنە نمبەر 2 هەیە وەرە نمبەر 2 دابەشی نمبەر 2 14 دابەشی نمبەر 2 کەواتە مەرجە سەرە و ژێرە دابەشی ژمارەیەکی بزانە ئەکرێت ئەما کاتە چەند 2 divide 2 equal 1 right 14 divided 2 equal 7 کەواتە خوێندکاران کە ئەڵەم سمپڵێسی ئەەکەم واتە تۆیت سەرە و ژێرە دابەشی ژمارەیەک ئەەکەی مەرجە بتوانن سەرە و ژێرەکەش دابەشی هەمان ژمارە بن واتە ئەگەر سەرەکە دابەشی ئەم ژمارەیە بێ ژێرە دابەش نەبێ بەسەریا کەواتە ئەوە ڕاز نییە و وازی لێبێنە ناتوانین ئەو ڕیزڵتێکی هەمانە سادەیەکەین سمپڵێستیکەین. باشە خوێندکاران کەواتە بەم جۆرە 2 out 14 هەیە لێرە چیم هەیە 2 out 15 هەیە باشە تۆڵی مامۆسا منیم ئەمەش دابەشی دوی ئەەکەم باش ئەمە دابەشی دوو ئەمەش دابەشی ئەبێ دووکەین وایە بێ سەر و ژێرە دابەشی ژمارەکەین دوو دابەشی دوو چەندەکە یەکەکە وایە ئەی ژێرەکەم 15 دابەشی دوو چەندەکە ئەها بە ژمارەیەکی ئینتیجەر نایەت لە برە وازی لێبێنە ئەمە سادە ناکرێت هەر وەکو خۆی تو ئاوت 15 ئەەکەم نووسین بەڵام لێرە ئەمە توانرا سادەکرێ وایە یەم بۆ پارتی یەکەی 1 out 16 out 6 times 18 out 3 1 times 18 equal 18 3 times 6 equal 18 ئێستا ئەمە ناتوانێت دابەشی یەکتر کرێ با 18 divided 18 equal 1
کەواتە خوێندکاران مە بەسمانە سادەکردن بەم جۆرە ئەگەر کرا دابەشی یەکتریکە ئەگەر نەکرا بتوانە بزان ئەتوانی فراکشنەکەی کە هەمە بچووکێکینەوە بە فراکشنێکی بچووک بینوسین ئێستا 2/14 لەکوێ 1/7 لەکوێ ئەم بچووکتر و سادەتر لە چاوە یەم بۆ ئەمە 1 times 1/5 times 25/2 1 times 25 equal 25 5 times 2 equal 10 ئێستا خوێندکاران 25 هم هەیە و 10 هم هەیە باشە 25 divide دەبێ بەسەر چ نەمبەرێکە بەسەر 5 ئەبێ وایە باش ئایا نمبر 10 divide دەبێ بەسەر 5 ئەدێ بزانین divide دەبێ ئەکاتە چی 25 divide 5 لە 25 چەند پێنجی هەیە 5 بۆ لە بەری 5 کاردی 5 25ەکە 10 divided 5 لە نمبر 10 چەند نمبر 5 هەیە 2 کەواتە 10ەکەش توانرادا بەشکرێ 10 divided 5 equal to so the simplest form for fraction 25/10 is 5/2 کەواتە سادەترین form سادەترین fraction بۆ 25/10 دو ئەوەی کە دوو فراکشنەکەم تایمس یەکتریکی چەنە 5/2 لە بەرەوەی توانیم نمبرێک بدۆزمەوە کە سەرە و ژێرە دابەشی ئەگەر پێمەڵی مامۆستا دابەشی وەرە دوویکە ژێرە دابەشی دوو ئەبێ بەڵام 25 دابەشی دووی نابێت باشە کەواتە بەم جۆرە بۆ ئەوەی کاتێک simplest form یین سەرە و ژێری فراکشنەکە دابەشی هەمان ژمارەکەین خوێندکاران ئەمە بابەتی ئەمڕۆمان بوو بابەتێکی ئاسانە قورس نییە زۆر خۆشە و لە کۆتایی ئێمە چەند هۆمۆرکێکمان هەیە بۆ ئێوە in page 183 in exercise number 2 to exercise number 16 is homework for you کادر خوێندکاران لە exercise number 2 هەتاکو number 16 لە page 183 هۆمۆرکە بۆ ئێوە بە هیوای سوودبین و سەرکەوتن